لە چ دەترسی؟ وەڵا بەس لەو خوایە ترسم. بەس لەو خوایە؟ ئارە وەڵا. ئەی لە چی بترسم؟ لە هیچ شتێکی تر ترست نییە؟ نا وەڵا لە خوا بەزیاد ئەویشی منە بەیانی زوو دێمە دەرێ ئێوارە ئەڕۆمەوە. لە هیچ لەو خوایە نەبێ لە عەبد ناترسم بۆ بترسم؟ کەسانێک هەن هەمیشە ترس لەگەڵیاندایە. وەڵا من لە هیچ شتێ ناترسم. نا وەڵا. نا وەڵا لە هیچ ناترسم. ئەوە بەیانی دێمە دەر ئێوارە ڕۆمەوە ماڵەوە ئەوەیە. باشە تا چەند پێویستە لە هەندێک شت بترسین؟ وەڵا من ناترسم من خۆم ترسم نییە نا وەڵا شەیتانیش بۆم بێت لێی ناترسم لە چی بترسم لە بۆ بترسم ئەی چی بۆ کەسانە دەڵێی کە ترسیان لە هەموو شتێک هەیە؟ ئەخر نابێ بترسی ئەوێ غیرەتی دەبێ ئینسان ئەبێ غیرەتی هەبێ لە بۆ دەترسم ئەوە حەمووی بەشەرم نی بەشەرم لە هیچ شتێ مەترسە غیرەت بیتە بەر خۆ نابێ بترسی تۆ هەرچی نەفەرێ ببینی ئەوە سیلاحی پێ لێ بترسی نییە ئەو شتە مەترسە ئینسان غیرەتی هەبێ نابێ بترسی بڵێم ئەو مامەیە سیلاحی لێ لێ بترسم و شتی وا نییە جا من هەرچی دەمانچەیەکی لێرا دانێ لێ بترسم یعنی هیچ نابێ بترسی ئەو بەشەرم منیش بەشەرم خۆ ئینسان بە دەمانچەوە نییە هەیە دەمانچەی خستۆتە ئێرە غیرەتی هیچ شتێکی نییە وایە یان نە هەیە دەمانچەی خستۆتە ئێرە و پۆز لێ بەس غیرەتی نییە ئەوێ ئارا ترس چی لە ژیانی ئینسان دەکات؟ وەڵا ترس زەو ڕوخێنێ هەیە بترسیت غیرەت نەیەیتە بەرخۆ ئەو ڕوخێنێت لە ناوت دەبە بەس نەترسی باشترە وەڵام منم دنیا بە فشەدانم لە هیچ شتێکیش ناترسم. لە ڕابردوو لە چی ترساوی؟ وەڵا لە هیچ نا بەخوا. قەت قەت پێیان گوتی کەسە کەسە چاو نەترسەکە؟ نا وەڵا تا ئێستا پێیان نەوتم ناشڵێم چون خراپم نەبوو تر لە هیچ شتێکیش ناترسم و ئەوەیە. باشە با بێینەوە سەر کاسبیەکەی خۆت کەسانێک هەن لە ڕزقەکەی ڕۆژەکەی خۆیان دەترسن و ترسیان هەیە تا چەند جەنابت لەوە ترساوی؟ وەڵا من ناترسم من ئەوە تەمەنم دە ساڵ و خەریکی ئەو ئیشەم لێشی ناترسم ڕۆژانە خوا چەندی دا هەر ئەوەندەیە ئەوە نییە بڵێم وەڵا ئەبێ بێم بە بازار ڕۆژی ملیۆنێ بمەوە شتی وانە ڕۆژی وای بیستە چلە پەنجایە ئەوەیە ئەوێ ئینسان قەناعەتی دەبێ قەناعەتی نەبێ ناژیت. قەت ترست لە بژێوی بەیانیت هەبووە؟ ناوەڵا ناوەڵا لە خوا بەزیا بێ ئەوە یانزە نەفەریش بەڕێوە بم لەسەر ئەوە.